باشترین موبایلی گیمینگ بۆ ساڵی 2021 کە تاکو ئەم خولەکە دروست کرابێت و چەندها تایبەتی گرنگی هەیە یان بڵێم پەروپێشوونێکی زۆر خێرا و زۆر نابی هەیە کە ئەم موبایلە ڕامێکی 18 گیگابایتی لە خۆ دەگرێت کە ڕامێکی 18 گیگابایتی بۆ کۆمپیوتەرێک بەکاردێت نەو بۆ موبایلێک کە ئەم موبایلە دەتوانین بڵێین کۆمپیوتەرێکە بۆ خۆی بەڵام ڕام هیچ پەیوەندێکی بە خێرایی موبایلەکەوە نییە بەڵکو ڕام پەیوەندی بە گەڕانەوەی سەر بەرنامەکان کاتێک کە تۆ بەرنامە بکەیتەوە و دەستی تۆ سەر بەرنامەکە لە جێی خۆیەتی و ئەوەی پەیوەندی بە خێرایی هەیە بریتیە لە چیپ بیان بڵێین مەکینی موبایلەکە کە چارەسەرکردی ئەم موبایلە بریتیە لە سناپ دراگۆنی 888 بە لەگەڵ کامێرەیەکی نایاب و باتریشی نایاب و ڕووناکیشی نایابدا بۆی ئەگەر بینەرێکی تازە سەبسکرایبی کەناڵەکە لە بیر مەکە بۆ زەنگۆڵی تەیش سەبسکرایبەکە چالە بکە و ئەگەر ڤیدۆکەت بەدڵ لایکی ڤیدۆکە لە بیر مەکە چونکە بەزدی زۆر هیلاکم بەم ڤیدۆیەوە و پشتگیری تۆم پێویستە بۆ گەشتن بە 10000 سەبسکرایب و موبایلێک دەکەین بە دیاری لەکاتی گەشتن بە 10000 سەبسکرایب و سڵاوی خوای گەورەتان لێ بێت چۆن باشن جەماعەت بەخێر بێن بۆ تازەترین ڤیدۆ لە کەناڵی تێکزانین من باجەد یەحیام لام ڤیدۆیەدا کردنەوەی پاکەت و ناساندن بۆ ئاسوس ڕۆگفۆنی 5 کە بۆ یەکەمین جارە لە تەواوی کوردستاندا کردنەوەی پاکەت بۆ ئەم موبایلە نەکراوە ناساندن لەوانەیە کرابێت بەڵام کردنەوەی پاکەت بۆ موبایل نەکراوە بۆیە پێویست ناکەم بڵێن فڵان باسی کرد و فیسان باسی کرد چونکە تا ئێستا هیچ یوتیوبەرێک ئەم موبایلی بەدەست نەگەشتووە بۆیە پێویست ناکات تە کۆمێنت بڵێی وڵا فڵان کەس باسی کردووە باسکردن جیایە لە بەردەم کامێرەکە بێم دانیشتم باسی موبایلەکەم جیایە بۆ موبایلەکەم لابێت و تاقیکردنەوەی کامێرە و تاقیکردنەوەی یاری و تاقیکردنەوەی عنی هەڵسەنگاندن موبایلەکە جیاوازە و گلەوەی موبایلەکەم لا نەبێت و زۆر سپاسی فلاگشیپ ستۆرەکەی بۆ دابینکردنی موبایلەکە کە موبایلە جیاواز و شازەکان دێنن بۆ هەرێمی کوردستان و یەکەمی پێشانگام بوون کە موبایلە زۆر جیاوازەکان دێنن بۆ هەرێمی کوردستان و ناونیشانی فلاگشیپ ستۆر سلێمانی شەقامی مەولەوی سەرەتای شەقامی مەولەوی بەرامبەر بازاری سۆزە کە هەر لە پاڵاسەوە سەر دەگەیت بۆ مەولەوی ڕاستەوخۆ دوکانەکەیان دەبینیت و ناونیشانەکەین بە تەواوی لە خوارەوە لە دیسکریپشن داناوە ژمارە تەلەفۆنەکەیشم داناوە گەیاندیان هەیە بۆ سەرجەم شار و سوارچکەکان و نرخی ئەم موبایلە بریتیە لە 699 دۆلار بۆ ڕامی 12 گیگابایت بە بیرگەی 128 گیگابایت و با ڤیدۆکە زۆرەوە درێژتر نەکەینەوە بڕۆین لای کردنەوەی پاکەتی ئەم موبایلە جیاواز و تایبەتە Thank you.
وەگەر سەرەتا باز لە شێوازەکەی بکەین لە بەشی پشتەوە سێ کامێرامان هەیە وەرەگەڵ فلاشێکدا و LED فلاشێکمان هەیە لە خوارەوە شێوازی پیکسل دا نوکتە نوکتە دیزاین کراوە و لە کاتی گەیمینگ یان بڵێین ئێکس مۆد ئەو LED فلاشانە دەکەونە کار و لە بەشی پێشەوە یەک کامێرامان هەیە لەگەڵ چەند هەستەوەرێکدا و لە بەشی سەرەوە و هەتا لە بەشی چوارچێوەکەی بەشی سەرەوەیدا مایکرۆفۆنێک وان هەیە و لە لای چەپ لاسیەک دەبینین کە لە ژێر لاسیەکەدا شوێن یەکەی شەحنی تایپ سیمان هەیە و لەگەڵ موگناتیزێکی فانە کە دەتوانیت فانی پێوی پێوەست بکەیت و لە لای ڕاستی مۆبایلەکە دوو شەفتی یان بڵێین دوو شانی هەستیارمان هەیە بۆ کاتی یاریکردن و لەگەڵ دوگمەی کوژانە و هەڵکردنی مۆبایلەکە و لەگەڵ دوگمەی کەسکردن و هەڵکردنی مۆبایلەکە و لەگەڵ مایکرۆفۆنێکدا کە ئەم مۆبایلە سێ مایکرۆفۆنی هەیە کە دانەی چیان لەسەرەوەی دانەی چیان لە لای ڕاستیەتی و دانەی چیان لە لای خوارەوەیەتی و لە لای خوارەوە بە خۆشحاڵییەوە هێدفۆن جاکی بۆ گەڕاوەتەوە تا پێویست ناکات بە ئەداپتەرێک مۆبایلەکە پێویست بکەیت بە هێدسێت یان بڵێین سەماعیەکەوە و لەگەڵ ئەوەشدا شۆن شاحنێکمان هەیە کە لە جۆری تایپ سیە ئەگەرش بێنە سەر باسی لاشەی مۆبایلەکە کێشی مۆبایلەکە 238 گرامە کە کێشێکی قورسی هەیە و ئەگەرش بێنە سەر باسی پارێزەرەکانی مۆبایلەکە کە پشتەوە پێشی مۆبایلەکە لە شوشە پێگاتووە کە پشتەوە بە گۆرەرە گڵاسی نەوەی سێم ڕووپۆش کراوە و پێشەوەی یان بڵێین ڕوونماگەی بە گۆرەرە گڵاسی ڤیکتاس یان بڵێین گۆرەرە گڵاسی نەوەی حەوتەم ڕپۆش کرا و چوارچێوەکەی لە ملیۆن پێگاتووە لەگەڵ ئەوەشدا ئەگەر بینە سەر باسی ڕوونمای مۆبایلەکە جۆری ڕوونماگە لە جۆری ئەمۆلیدا و ڕوونماگە لە جوانەیدا 1 ملیۆن ڕەنگ بناسێتەوە بە تێکرانیبوونەوەی ڕوونماگە بریتێ لە 144 هێرتز و قەبارەی شاشە یان قەبارەی ڕوونماگەی بریتێ لە 6.78 ئینچ و لە 182.0 مۆبایلەکە لە شاشە پێگاتووە و ڕوونماگەی SDRED پلەس دەخۆ دەگرێت کە زۆر بە جوانی ڕەنگەکان لە یەک جیا دەکاتەوە و ڕووناکی نایاب و تایبەتی هەیە و لەگەڵ ئەوەشدا دیان بڵێین ڕووناکی مۆبایلەکە بریتێ لە 800 نیت کە ڕووناکیەکی زۆر باشی هەیە ڕێزەوشنی مۆبایلەکە 1080 بە 2448 پیکسڵە و لە هەر ئینجێکی مۆبایلەکەدا 395 پی پی ئایمان هەیە واتە لە هەر ئینجێکدا 395 پیکسڵمان هەیە و ئەگەرش بینە سەر باسی پلاتفۆرم یا بڵێین ناوەکی مۆبایلەکە ئەم مۆبایلەکە لە پاکت هەڵی ئەسڕیت ئەندرویدی 11 لەسەر جێگەی کراوە لەسەر ڕووکاری ڕێزمانجی UI و چیپ یان بڵێین چارەسەرکەری مۆبایلەکە بریتیە لە کوالکۆم سناپ دراگۆن 888 کە لەسەر بناغی 5 نانۆمەتر بنیات دراوە کە چیپێکی زۆر نایاب و زۆر تایبەت و زۆر خێرایە و لەگەڵ ئەوەشدا ئەگەر بازە CPU مۆبایلەکە بکەین ئەم مۆبایلە 8 ناو لە خۆ دەگرێت کە ناوچێکیان 2.84 هێرتزە و سێ ناوچیان 2.42 هێرتزە و چوار ناوچیشیان 1.80 هێرتزە و GPU یان بڵێین گرافیک کارتی مۆبایلەکە ئەدرینۆی 660 کە گرافیک کارتێکی زۆر خێرا و زۆر نایابی هەیە و ئەگەرش باز لە میموری مۆبایلەکە بکەین مۆبایلە بە 4 جۆر ڕام یان بڵێین بیرگەی کاتی و بە 2 جۆر ڕۆم یان بڵێین بیرگەی ناوەکی بەردەستە بە ڕامەکانی 8 گیگابایت و 12 گیگابایت و 16 گیگابایت و 18 گیگابایت و بە ڕۆمەکانی یان بڵێین بیرگەی کاتیەکانی 128 گیگابایت لەگەڵ 256 گیگابایت و لەگەڵ 512 گیگابایت و جۆری بیرگەیانی لە جۆری UFS 3.1 کە دەتوانی زۆر بە خێرایی داتەکانی لە مۆبایلەکەت بگوازیتەوە ئەگەر بینە سەر باسی کامێرەکانی مۆبایلە سێ کامێرە لە خۆ دەگرێت کامێرە سەرەکیەکەی 64 مگاپیکسڵە بە کرانەوەی هاوینانی 1.8 کە قەبارەی پیکسڵەکانی 0.8 مایکرۆمەترە و ئەستێوەری PDF-ی لەگەڵ دەکار دەکات کە ئەستێوەرێکی ئۆتۆفۆکەسیە کە بۆ مۆدای دوور بەکاردێت و کامێرەی دووەمی 13 مگاپیکسڵە بە کرانەوەی هاوینانی 2.4 کە بۆ ئەلترا واید یان بڵێین گۆشەی فراوان بەکاردێت بۆ کامێرەی سێمی 5 مگاپیکسڵە کە بۆ ماکرۆ یان بڵێین بۆ وێنەی ورد بەکاردێت کامێرەی مۆبایلەکە لەتوانێت دایە بە 8K CFS ڤیدیۆ تۆمارکات کە 8K ڕاستەقینە نییە و کوالیتی ڕاستەقینەکەی 4K 120 FPS-ە یان بڵێین سوکێنەری 4K بە 120 وێنە لە شکریەکدا کە کامێرەیەکی زۆر نایابی هەیە و ئەگەرش بینە سەر باسی کامێرەی سێڵفی کامێرەی پێشەوەی 24 مگاپیکسڵە بە کرانەوەی هاوینی 2.5 کە قەبارەی پیکسڵەکانی 0.9 مایکرۆمەترە و لە توانای دایە ڤیدیۆ تۆمار کات بە کوالیتی 1080p بە 30 فریم
ريسيو في عصر الفوني بيانش. هو تيسي مايكروفون جدول لا كوم ان راي خد على بيبل مايكروفوني مبالغات عن بدل الله ياخذنا. وگر ایش بوده سر باسی باشه که لطایم دگان تری اما بله بلدوزی ورشنی پیانس پوینت دو لخواه دگرید و لگل واش دا NFC دا خواه دگرید که NFC بریتی لا کردیت کرده که دا توانید و پاردان و پاروگرد نو و چنها کاری تیش بکاری بینید بلا لم بلاتی خو معنی بکار نید و تطنیه بلات اوروپیه گانا و لگل واش دا گر ایش بینه سر باسی پر از رای مونی سیگوریتی موبایل اگا موبایل پنجه موری سر رمایل ناصروی پنجه تو لسر هماگا و لگل ناصروی که فیز آی دی هم بلین ناصروی شی دمو چاو دا که در توانی قفل موبایلگی پیوب کهی دوا و اگرش بین سر بازی باتری موبایلگا باتری موبایلگا بریتی لی 6000 میلی امپیر که باتری شی باش رو به هزی هیا و برگاوی کروی موبایلگا که بتوانی 65 وات موبایلگا برگاوی دکاتا و که برگاوی کروی شی زور باش رو لتوانی 50 خلق دام موبایل کلا صفر رو دگان دسته برای کلا وش دار رسیفر چارجینگ لخود دگر که بتوانی دوام بتوانی موبایل کی تری بی بار گایب کی توا و اگرش بین سر باسی اوی ای موبایل کا شانی کرینا لون نرخی خوی دام موبایل کا چکه شی چینیا یعنی نرخی 69 دلار بو موبایل نرخی چی باشه دچا او تیم مدیانی که هیتی دتوانی بلین شانی کرینا و اگرش بین سر باسی جیوازی نیوان گلوبال و چاینا که لفیدوی رزمازی که شش پروگه ده دهانو تو باسی جوری چاینا گلوبال اگر نگید بای من بحث کردم لما بایل اگر کردنه بایم باسی جاوازی گلوبال و چاینا کم جاوازی گلوبال و چاینا لما ویدیوی ده دبینن جاوازی جوری چاینا گلوبال اگر دگره تو با دو جور که جوری چان با همو غلاطه کنه و جوری گیتری هم بریتی لما جوری سین که تنیا موبایل اگر با سین دروز دکرید که نرخیان هرزان تره لسین و گلوبال اگر نرخیان گراتره لا ولاتکانی تر بویا یعنی هزاران تر اگویی تو زودتریش لیره بردست دبید و جیوازی که این یکم یان بریتیه لا نوی کارگانی هم بلیم ورشنگان که جوری چاینکت درنتر ورشنی پیده کد و جوری گلوبال که زودتر ورشنی پیده کد هرچنان من خالی چی لاواز نیا که تو نرخی که هزاران تر 400-500 دولار کمتری بیبی یعنی اما بو خالی چی لاوازه اگر ایش بین سر باسی اوی ایا شیانی کرینه موبایلا شیانی کرینه موبایلا بلان با شیوه یک اگر تو پاری گلوبالکت پیو نبید اگر پاری گلوبالکشت پیو بخصی منکی برو گلوبالکت کرو و پیز نکد چی جوری چاینکی بکری هشتان جوری چاینکشی یکو پیو مدن چشه شی نیا بو نرخی خوی بلام اگر تو زیادتری پی بی گلوبالکت کرید باشتره و لبیری نکن که پیویستم با پشگیری اوی با سابسکرایب او کسانی زورترین پشگیری مکن دیاری که تایبتیان پیشکش رکم بویا اگر تو بتوانی زورترین پشگیریم که تو ویدیوگانم شیر که تو لهر ویدیو اک دا چند کومنت اکم بودا بنی تو اک پشگیری اک بو من او من خلاتی که تایبت دا بخشم با تو اتا تیر بش کشتی بوینا کم راست خو خلات اک دادم با تو بویا پشگیریم کن بو گشتن با 10,000 سبسکرایب و انشاءالله لکاتی گشتن با 10,000 سبسکرایب موبایلکش دکین با دیاری و دو دوباره زوست فاز با فلاکشیپ سور و پیدانی موبایل کو با بردستنی موبایل که دتوانم برون پیوندی هم پیوب کنو اگر بنای بینی شو دعوی موبایل که بکن داشکاندی که تایبت هم بوده کرد و لیر جاتی نکوزای ویدیو که یادارم ویدیو که دام بدلو بیتو خواه تان لگر و سپرده خواه بید.